خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان کە باس لە بابەتێکی گرنگە کە لەوانەیە پەیوەست بێ بە هەموو تاکەکانی ناو کۆمەڵگاوە باسی کاردانەوەی قسەی پاشە ملە ئەکا یانی زۆرینەمان بەدەست ئەمەوە گیرمان خواردووە ئەتوانین بڵێین لەناو کۆمەڵگایە زۆرینەمانیش گوێی نایەتێ ئەوەنە خۆڕاگر و لەسەرخۆیە ئەونە متمانەی بە خۆی دروست کردووە کە زۆر جار هەردوو گوێی کردۆتەوە بۆ هەموو قسەیەک بەڵام کامەی باشە و کامەی خراپە خراپەکە لای و باشەکەی ئەڵێتەوە یاخود گوێ لە چی چاک ئاگرێ و گوێ لە چی خراپە ئەگرێ و کامەیان ئەزانێ ڕاستە و کامەیان هەڵەیە ئەمانەش بۆ کەسێکی تەندروستە ئایا ئێمە هەموو کەسە تاکەکانمان تەندروستن بێگومان نەخێر هە زۆرینەمان وای لێیەت کە ئەمە کاردانەوە و ڕەنگدانەوەی لەسەر دروست بکا ئەی ئایا چی بکات چۆن بتوانێ ڕەفتاری بکات چۆن بتوانێ پەرچەکرداری هەبێ بەرامبەر ئەم بابەتە یاخود زۆر کەسمان هەیە هەر ئەڵێن تەحەمولی نییە کە یەکێ پێڵێ ئەو کەسە قسەی بە تۆ وتووە یاخود باسی تۆی کردووە ڕاستەوخۆ بێ ئەوەی هیچ لێکۆڵینەوەیە بێ ئەوەی هیچ بەدوایا بچین بێ ئەوەی بیرێکی لێ بکەینەوە ڕاستەوخۆ ڕەفتارێکی ناشرینمان ئەبێ قسەیەکی خراپترمان لێوە بێ دواجار خۆمان پەشیمان ئەبینەوە زۆر ئەمەمان بەرکەوتووە دوور و نزیک هەر هەموومان تووشی ئەم بارودۆخە بووین کەواتە تا چەند گرنگە ئێمە پێش ئەوەی هەر ڕەفتارێ بکەین بزانین بابەتەکە چییە، پێش ئەوەی هەر قسەیەکی پاشە ملم پێمان ئەگات بزانین قسەکە چییە و ئایا پەیوەندی بە منەوە چییە و بزانین ئەو کەسەی کە قسەکە ئەگەیەنێ کێیە ئەمە زۆر زۆر گرنگە زۆر جار وتومانە ئەو قسەی کە یەت خۆی قسەکە وا ترش و خوێی ئەکات کە بە من بە شێوازێ مامەڵە بکەم کە باروخۆ دۆخەکە تێک بەم من بۆم زمانە قسە ئەکەم چونکە ئەزانم پەیوەستە بە هەموومان و هەمووشمان ئاوا لە ناو یەکا قسە ئەکەین گفتوگۆکەین بە میوانداری خاتوو ئیمان سەلام. وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی و بەڕێزیشیان دەروونناسن کە ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. خاتوو ئیمان زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ. بەیانی زۆر باش. سوپاس بۆ ئێوەش دەستی ئێوەش خۆش بێ بەیانی باش. پێشەکیەکەم هەر وەکو خۆمان قسەمان کرد ها دانیشین بە جەماعی بەڵێ. ئەڵێین ئەم باسی ئەوی کرد ئەو باسی ئەوی کرد ئایا بزانین ئەو لە ڕقی ئەو باسی ئەوەکا قسەی پاشەملە تا چەند بۆتە ڕەنگدانەوەی لە کۆمەڵگای ئێمەیە کە نەتوانین متمانە لای یەکتر دروست کەین؟ بەڵێ. خۆی بەداخەوە قسەی پاشەملە لە ئێستایا بۆ بە نەریتێک لە نەریتە ناشرینەکانی کۆمەڵگا بەڕاستی هەموو کۆمەڵگایەک کۆمەڵە نەریتی جوان و کۆمەڵە نەریتی نەگونجاو و نەشیاوی هەیە و قسەکردن لە پاشەملە هەتا لە کۆمەڵگەکانی تریشا هەر بوونی هەیە بەڵام لە کۆمەڵگەی ئێمەیا زیاترە زیاتر ڕەنگدانەوەی هەیە ئەمەش ئەگەڕێتەوە بۆ ساخلەم نەبوونی دەرووندروستی تاکەکانی کۆمەڵگەکەمان بەڕاستی چونکە ئەگەر تاکێک ترسنۆک نەبێ تاکێک جەریء بێ تاکێک تاکێک لە ڕووی دەروونناسی و لە ڕووی ناخی خۆیەوە دروست و تەندروست بێ زۆر باش ئەتوانێ هەرچی ئەوێت ڕووبەڕوو بە کەسەکانی بڵێ نەک لە پاشەملە باسیان بکا بەڵام ئەمە هۆکارێکی ترمان ئەگەڕێتەوە بۆ ناو خێزانەکان، لە ناو خێزانەکان زۆر باس ئەکرێت لە مناڵیەوە لەگەڵیا گەورە بین دایکەکە جەریء نیە بەرامبەر باوکەکە قسە بکات لە پاشەم لە باسیەکە باوکەکە بە هەمان شێوە مناڵەکانیش لەگەڵیانا گەورە ئەبێ دواتر ئەچێتە کۆمەڵگاوە ئەویش جەریء نیە بەرامبەر هاوڕێکەی هەمان شت دەربڕێتەوە هەمان ڕەفتار و کرداری دایک و باوکەکان دووبارە ئەکاتەوە و بەداخەوە ئەگەر پێناسەیەک بکەین بۆ باسکردنی پاشەملە یاخود لە پاشەملە باسکردنی کەسانی بەرامبەر ئەتوانین بڵێین ترسنۆکی کەسی بەرامبەر دەرئەخات بۆ ڕادەربڕینی بەرامبەر کەسانی چواردەوری ئەمە باشترین و جوانترین پێناسەیە بۆی چونکە ئەگەر کەسێک متمانی بە خۆی هەبێ متمانی بە تواناکانی خۆی هەبێ بە قسەکانی خۆی هەبێ زۆر بە باشی و بە جوانی بە بێ شک بە بێ ئەوەی کە لە پاشەملە قسەیەک دروست کا بۆ کەسی بەرامبەر یان لە پشتەوە خەنجەری لێ بات ڕاستەوخۆ قسەکەی بەرامبەر ئەکات و ڕەئکەی خۆی بەرامبەر دەرئەبڕێ و هەنێ جاریش ئێمە لە ترسی کاردانەوەی بەرامبەر قسەکان ناکەین و هەست دەکەین کاردانەوەیەکی زۆر قورسی ئەبێ لە هەنێ جاریشا ئەگەر بەرەوڕوو شتەکەی پێ بڵێی لەوانەیە کاردانەوەیەکی واشی نەبێ لەوانەیە دەستخۆشیشت لێ بکا بڵێ پێم خۆشە کە تۆ بەرەوڕووی خۆمم قسە ئەکەیت و لە پاشەملە باسی ناکەی. زۆر باشە بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە هەموومان کەم تا زۆر لە لەو کۆڕ و کۆبوونەوانەیا بووین کە باسی کەسێک کراوە لە کاتێکا کە وتراوە دەی با باسی نەکەین وازی لێ بێنین ئەڵێ دە سیفاتەکانی خۆیەتی خۆ خۆی وایە بۆیە من ئەیڵێم کەواتە ئەم لەویایە چی کرد باسی کرد حەقیشی بە خۆی یا لەوەی کە باسی ئەکا لەبەرئەوەی کە سیفاتەکەی ئاوایە ئەکرێ بڵێن لەبەرئەوەی کە کەسێک سیفاتێکی جیاوازە خۆ ئەگەر ئێمە هەموومان وەکو یەک بووینایە لەم ژیانەیا و هەموومان هەمان کەسایەتیمان هەبوایە خۆ نەمانەتوانی ژیان بکەین لەبەرئەوەی هەموومان یەک ئاستە بووین کەواتە کاتێک کە کەسێک باسی کەسێک ئەکات ئەکرێ حەقیش بە خۆی با لەوەی کە باسی کردووە؟ بە تەئکید ئەهەمیەتی پێکەوە ژیان قبوڵکردنی جیاوازیەکانی یەکتریە، ئەبێ ئێمە یەکتر بە جیاوازیەکانەوە قبوڵ کەین، یەکتریمان بە جیاوازیەکانەوە خۆش بوێ. ئەگەر کەسێ سیفاتێکی نەگونجاو یا نەشیاوی هەیە، هەوڵەدەم لەگەڵیا وەکو وەکو تاکێک، وەکو کەسێک یان نزیکیم یا هاوڕێیم، هەوڵەدەم لەگەڵیا سیفاتەکەی چاکە، ئەگەر سیفاتەکەی چاک نابێ با منیش نەبم بە کەسێکی تر دووبارە سیفاتەکەی تیایا بچێنمەوە. هەموومان ئەزانین شت بە باسکردن زیاتر قووڵەبێتەوە، زیاتر لە کەسەکەیا مۆرک ئەیاتەوە. با ئەگەر ئەگەر کەسەکە سیفاتەکەشی باش نابێ، ئەگەر ناتوانم باشی بکەم، ئەگەر ناتوانم شتێک زیاد بکەم بۆ زانیارییەکانی ئەو، یان سیفاتەکەی بگۆڕم یان لە ئاستێک و بیبەمە ئاستێکی تر، بۆ ئەچم باسی ئەکەم؟ ئەمە ئەمە زۆر موشکیلەیەکی گەورەیە لە ئێستا لە تاکی بە تایبەت کوردا کە تۆزێک بێ ئیشە بن سەرەکەنە سەر یەکتری سیفاتە بەداخەوە. خراپەکانی یەکتری. ئەمە لە لە نەک بڵێم لە دەروونناسی و نەک بڵێم لە زانستی دەروونییە، لە هەموو جۆرە کۆمەڵگایەک و لە هەموو جۆرە قیەمێکی ئەخلاقییە دژە ئەخلاقی کۆمەڵگایە بەڕاستی تۆ کەسێک لەبری ئەوەی کەسایەتی ببریقێنیتەوە و بیدرەوشێنیتەوە کەسایەتی لەکەدار کەیت بێی دەست بخەیتە سەر نوقتە ناشرینەکان ئەی بۆ ناچی باسی سیفەتە جوانەکانی کەسەکە بکەی زۆر جار هەنێک کەسمان هەیە بە تایبەت ئەو کەسانی کە لە ڕووی کۆمەڵایەتی و کرانەوە کەسێکی کراوەن ئەڵێن فڵان ڕەفتاری ناشرینی هەیە بەڵام فڵان ڕەفتاری جوانیشی هەیە ینی ئەم ئەم دوو شتەشمان هەیە لە کۆمەڵگا ئەتوانی ڕاستەوخۆ ئەو کەسەی بەرامبەر گوێی بۆ نەگرێت ئەمە زۆر مهمە کاتێ تۆ باسی کەسێکە بۆ من کرد زانیت من گوێت بۆ ناگرم ناتوانانی درێژەی پێبیت بەڵام کە من گوێم بۆ گرتیت و من بەڵێم بۆ کردیت و منیش شتێکی ترم دەربارەی و کەسەوت زیاتر تۆ ئەوروژێیت و باسی ئەو کەسەم بۆ ئەکەی. هەنێ جاریش بەغالەت و حەسادەت هۆکارێکی ڕەئیسیە بۆی کە کەسەکان بە پاشەملە باسی کەسی بەرامبەر بکەن. جا ئێمە ئەگەر هۆشیار بین ئەبێ ئەوە لێک بەینەوە و ئەوە بزانین کە کەسێ باسی کەسی بەرامبەری کرد تەئکید بە لەوە دواتر باسی تۆش ئەکات. لەبەرئەوە گوێی بۆ بەدڵنیایەوە. نەگرین. ئەگەر مەجال نەدرێت بە کەسی بەرامبەر کە ئەم قسانە بکات و باسی کەسی ترێ بۆ بکا، تەئکید با ئەمە کەم ئەبێتەوە بەس ئێمە کێشەکەمان ئەوەیە مەجال ئەدەین بە کەسی بەرامبەر ئایا بە بیانوی ئەوەیە ڕوومان نایە ئایا بە بیانوی ئەوەیە شەرمەکەین ئایا کەسەکەمان خۆشەوێ ئەمانەوێ دڵی نەشکێنین بەڵام باشترین ڕەفتار و کاردانەوە ئەوەیە کە کەسێ باسی کەسێکی ترێ بۆ ئەکات مەوزوعەکەی لێ بگۆڕی بابەتێکی تر بێنیت بەسەریا چونکە ناشکرێت تۆ هەموو جارێ بە کەسی بەرامبەر بڵێی بۆستە بێدەنگ بە باسی فڵانە کەس مەکە لەوانەیە پێی خۆش نەبێ ئەتوانین باشترین کاردانەوە ئەوە بێت بابەتێکی تر بێنین بەسەریا، بابەتەکە بگۆڕین، باسی کەش و هەوا بێنینە ئاراوە، باسی پەروەردەکردن بێنینە ئاراوە، بۆ ئەوەی کەسەکە ئەو شتەی بیر بچێتەوە و هەم تۆ لەو ڕووەوە موعەزەب نەبی، هەم کەسی بەرامبەریش. خۆی بەخوا خاتوویمان ئەو کەسانەش خۆیان کەسی خۆیان ئەناسن کە گوێیان لێ بە ئەگرێ تەئکید، بە یانی تەئکید. ناچن بەلای کەسێکا کە بزانێ متمانەی بە خۆی هەیە و بڕوای بەو جۆرە قسانە نیە یانی بابەتێکی هەیە کە هەیە لەناو خۆمانا بە دڵ بە بەداخەوە کە زۆر جار ئەمە لێکەوتەی خراپی هەبێ یانی تۆ لەگەڵ کەسێکا باشی حەزەکەی باش بی لەگەڵیا لایەنی دەرونی ئارام کەی شتێک لەلای تۆیە بۆی بکەیت بۆی جێبەجێ کەیت ئەڕوا زەمەن شتێکی بچوک یەت یان شتێکی کەم یەت یان زۆر یەت ئەم کەسە هەموو شتەکان زەڕبی سفرەکات یانی باوەڕ بەوە ئەکات خۆی لەناو کوردواری خۆمانا هەیە لە دایکمانەوە ئەڵێ ئەو لێیان لیانەکەی ئەو باشتر بوو لەوەی کە باوەشەکەی چەند کەسی کە بۆم ئەگرێتەوە یانی زۆر ئەمە زۆر زۆر ئەم بابەتانە هەمووی قسەی جوانن کە ماوەتەوە بۆ ئێمە یانی زۆر جار تۆ کەسێک کە بە ڕەقی لەگەڵ تاڵێ و کەسە دڵسۆزتە ئەو کەسە دڵسۆز نییە کە بەدەم تۆ پێکەنێت و زۆر شت پیاتا هەڵەیە بەڵام نازانێ لە ناوە پوکاوەتەوە یانی چەند گرنگە ئێمە هەست بەم کەسانە بکەین یانی بەم کەسە دەوڵەمەنانە لە دەست خۆمان نەین چونکە ئەمانە کە لە دەستمان ڕۆیی تر دواتر ئەچیتە بەر دەستی کۆمەڵێک کەس کە زۆر زۆر لەوە فراوانتر ئەچیتە ژێر ئەو قسانەوە کە تۆ چاوەڕێو نەئەکرد. بە تەئکید جا ئێمە لە دەروونناسییا جۆرێک لە دەربڕینمان هەیە نازانم تا چەند شارەزاییتان لێی هەبێت لە هالی کەسەکان بەرامبەر بە کەسەکان وزە وزەی گۆڕینەوەی وزە لە بەینی کەسەکانە ئێمە چۆن ئەو کەسانە بناسینەوە کە دڵسۆزمانن کە بە دڵسۆزی پێمان ئەڵێ عامەتەن ئێمە هەموو ئینسانێک بازنێکی بە چواردەوری خۆیان هەیە و کۆمەڵێ وزەی هەیە بەرامبەر بەخۆی کاتی ئەو کەسانە ئەبینی هەست ئەەکەی کە ئینەرجیەکت ئەیاتێ هەست ئەەکەی کە وزەیەکت ئەیاتێ یعنی ئێستا لە ڕووی دەروونناسی لە ڕووی کۆمەڵە توێژینەوەی زۆر گەورە و باش کە کراون ئەوە سەلمێندراوە کە هالە شتێکی زۆر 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 حەیە و وزە ئەرێنییەکان شتێکی زۆر حەین و زۆر ڕاستەوخۆ لە ماوەیەکی زۆر زۆر کەما ئەگوازرێتەوە. پێشتر هەنێ گومانی لەسەر بوو کە ئایا ئەمە ڕاست بێ ڕاست بەس ئێستا زۆر زۆر باش پشتڕاست کراونەتەوە بە تایبەتی لەم ساڵانەی کۆتاییە. کاتێک کەسێکە بینی خۆت بارودۆخێکی دەروونی ئاڵۆزت هەیە کە کەسەکە بینی ئەگەشەیتەوانێ دەروونیەن مورتاحە بی ئەمە ئەو کەسەیە کە لە کەسە پیرۆزەکانی تۆیە ئەمە ئەو کەسەیە کە لە کەسە گرنگەکانی تۆیە کە. دەستی تۆ گرێ بەرەو کاری باشە کە ئەگەر شتێکیشت پێ بڵێ پێت ناخۆش نییە جا ئەمە ئەتوانین لەو ڕێگەیەوە دەروونیەن نەفسیەن بە کێ مورتاحی بە قسەکانی کێ مورتاحی بە مداخەلەی کێ مورتاحی کە مداخەلەی ژیانتەکا ئەو کەسە کەسە دڵسۆزەکەی تۆیە و عامەتەن کەسێکیش کە بە نواندن شتت پێ بڵێ زۆر باش ئەیناسیتەوە ئەگەر لە جاری یەکەم نەیناسیتەوە لە جاری دووەم نەیناسیتەوە هەر لە جاری سێهەم ئەیناسیتەوە چونکە عامەتەن ئەو دوو هالەیە بەیەکەوە ناگونجێن ئەگەر کەسێک بە بە نواندن شتەکەت پێ بڵێ هەست بە شتێک ئەکەی چەند جارە بۆ لەوانەیە خۆتان سوتفەیەتان کردبێ کەسێکە بینی ئەڵێی لە خۆ ئەقڵم ئەم کەسە ناگرێت بەڵام ناشزانی بەڵگەیەکیشت پێ نییە ئەمە چییە ئەمە گومانت گومان بۆ تۆ دروستەکە بە دوای گومانەکە تا ڕۆی کە سەیرەکەیت شتەکانی نواندنە هەستەکەی تەمسیلت بۆکە کە ئەچیتە هەنێ معامەلەی تری لەگەڵەکەی هەنێ هەڵسوکەوتی تری لەگەڵەکەی بۆت دەرەکەوێت کە ئەم کەسە ئەو کەسە نییە کە بەو شێوازە نواندن بۆ تۆکە ئەمە لەم ڕێگەیەوە توانی کەسێک کە بۆ نمونە دڵسۆزی تۆیە و کەسێک کە دڵسۆزی تۆ نییە لە ڕێگەی وزەکان تەوانێ ئەمە ئەمە ئاشنابی پێی زۆر جار ئەڵێم مناڵ ئەو کەسەی خۆش ئەوێ کە لە دڵەوە خۆشیەوێت بۆ لەبەرەی مناڵان زیرەکن لە دۆزینەوەی وزەیە زیرەکن ئەزانن چ کەسێک پێی مورتاحە فەیسی کەسەکان باش ئەخوێننەوە هەنێ جار بۆ نمونە هەڵسوکەوتی ئەو کەسانە لە مەوقیفە ناخۆشەکانە ئەوەت بۆ دەرەخا زۆر جار بۆ دەرەخا لە کاتێکا کە تۆ بێتاقەتی پرسیارێکت لێکا تۆ بۆ وەکو پێویست جوابی نایتەوە دڵی لێت ناشکێ لێت ناڕەنجێ لێت بێزار نابێت جارێ دوو جار هەوڵت لەگەڵەیە لێت بێزار نابێت ئەگەر بزانێت تۆ بە قسەشی ناکەی دڵی لێت ئەشکێ تۆزێ وەکو دایک و باوک و وەکو ها خوشک و برای گەورە و وەکو خاڵ و مام و پوور. سوکە نازێکە. سوکە ناز و بازت هەیە بۆیان بەم شێوازە یانی ئەو کەسانە زیاتر بەوە جیا ئەکرێنەوە. زۆر باشە ئەم قسەکردن و پاشەملەیە ئەکرێ بیبەستینەوە بە جیاوازی کەسایەتیەکان وەک چۆن ئەوەی کە سوقرات دابەشی کردووە بەسەر سێ جۆر لە کەسایەتیە یەکەمیان ئەوەیە لەبەرئەوەی کە با هەر بەو زمانە بڵێن کە ئەوەندە بێ ئیشە یان هەندێ جار خۆی ئەو شتانەی کە ویستوێتی بەدەستی نەهێناوە چی ئەکات یا باسی کەسی بەرامبەر ئەکات جۆرە کەسێکی دیکەمان هەیە مامناوەندن لەوەی کە ئەوەندە بەلایانەوە گرنگ نیە نە باسی خەڵک بکرێت و نە باسیشیان بکرێت جۆری سێیەمان هەیە لەوەی کە ئەم جۆرەیان زۆر جیاوازە لەوەی نە هەرگیز نە باسی هیچ کەسێک ئەکات و هەچ کەسێکیش کە باسی بکات بە هیچ جۆرێک گوێی پێ نایەت. کەواتە ئەم دوانە پەیوەندیان هەیە بەیەکەوە، باس کردن و کەسایەتی؟ بە تەئکید پەیوەندیەکی زۆر قوڵیشیان هەیە بەیەکەوە. وەکو ئەو بابەتەی سوقرات بابەتێکی زۆر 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 پێشکەوتووە و ئێمە ئەتوانین بڵێین بە سێ قۆناغا دابەشی کەین. ئەو قۆناغەی یەکەمیان کە باست کرد ئەوە ئەو کەسانەن کە زۆر بۆ خەڵکە ژین، زۆر گوێ بە خەڵکە دەن و ژیانی خۆیانیان ئیهمال کردووە. لەبری زۆر زۆر گوێ بەوایان خەڵک چی ئەکات لاسایی خەڵکەکەنەوە، شوێنکەوتەی خەڵکن. ئەتوانین بەم شێوازە پۆڵێنی کەین. سەرکەوتووش نابن هەنێ جار. سەرکەوتووش نابن لە زۆرێک لە لایەنەکانی ژیانیانا. حەدی ناوەڕاست کە باسی خەڵکەکا بەس پێی خۆش نییە خەڵک باسی بکاتەوە. ئەمەش ئەوە ئەگەیەنێ کە ئەو کەسە هێشتا متمانەی بە تواناکانی خۆی نییە، هێشتا ئەیەوێت کەسێکی تر بشکێنێ و بیکات بە قادرمە خۆی بەسەریا سەرکەوێت. بەڵام جۆری سێهەمیان کە ئەو جۆرە بوو کە وتت بە هیچ شێوەیە باسی کەس ناکا و بە هیچ شێوەیەکیش حەز ناکا کەس باسی کا و ئەگەر باسیش بکرێ بە خەیاڵیا نایەت. ئەمە قۆناغی گەشەسەندنی ئینسانە. ئەمە قۆناغە زێڕینە پرشنگدارەکەیە کە ئینسان تێیەکەوێت. جا زۆر زۆر جار ئەو کەسانە کاریزمایەکی زۆر جوانیان هەیە کە نە گوێ بە قسەی هیچ کەسێکەیەن، نە بە پاشەملە باسی هیچ کەسێک ئەکەن و ئەگەر باسیش کران زۆر پێیان ئاسایی و ئیعتیادیە و هەست دەکەن بەوە بەرزەبنەوە. زۆرجاریش کە کەسەکان باسمان ئەکەن لە قازانجی ئێمەیە. زۆر جار بۆ نموونە باسی سیفەتێکی ئێمە ئەکەن لەو مەجلیسە باس باس ئەبێ بە باسی ئێمە و ناوەکەمان زیاتر ئەچێتە سەرەوە و زیاتر دەرەکەوین. جا کێ لەو لاڵێ و نەتان باس کرد گوناحتان پێوە نەهێشت. دەستەکانت خۆش بێ هەر لە ڕووی شەرعیشەوە یانی ئەو کەسەی کە بە پاشەملە باسی ئەکرێ گوناحەکانی لێ هەڵەوەرێت و ئەچێتە ئەستۆی ئەوی تر و وتەیەکی زۆر جوانمان هەیە ئەڵێ ئەگەر تۆوی بەغالەت و پاشەملە و باسکردن لە پشتەوە بچێنیت سەمەرەکەشی هەر بۆ کەسی بەرامبەرە تۆ کە لێرە باسی ئەکەیت باسەکە دواجار باسی کێ ئەکەی باسی کەسی بەرامبەرەکەی ناو ناوبانگی کەسی بەرامبەر بەرزەکەیتەوانێ ئەمە زۆر زۆر مهمە فەلسەفەیەکمان هەیە لە دنیای فەلسەفەزانیە لەلایەن فەیلەسوفێکی زۆر باشەوەیە ئەڵێت ئەگەر کەسێک باسی تۆی کرد دیارە بزانە باسی خۆیان کردووە بە خراپە بۆیە باسی تۆ ئەکات دیارە بزانە ئەو سیفەتە خراپەی کە بۆ تۆی ئەهێنێ خۆی هەیەتی بۆیە باسی ئەکا بۆ تۆ ئەمە تەنەگەر دیقەت بن ئێمە کاتێ بە شوێن سیارەیەکا گەڕین بە شوێن خانوویەکا گەڕین بە شوێن جلوبەرگێکا گەڕین یین سێرچەکەین بزانین کێ لەو خانووەی هەیە کێ لەو سیارەی هەیە کێ لەو جلوبەرگەی ئێمە لەبەرەکە کەواتە. کاتێک کەسێ باسی نیعمەتەکانی ژیانی تۆ ئەکا، کاتێک کەسێ باسی هەل و فرسەتەکانی تۆ ئەکا، ئەو خۆی نییەتی بە شوێنیا ئەگەڕێ بۆی دەستی کەوێ. کەواتە ئەگەر بەم فەلسەفەیە لە ژیان بڕوانین، زۆر باش ئەتوانین کەسانی چواردەورمان بناسینەوە کە ئەو کەسانە بۆ باسی ماڵ و سەروەت و بۆ بۆ باسی دەستکەوتی من ئەکا، دیارە خۆی نەقسێکی هەیە و ئەشتوانین بۆ ئەوەی کە چۆن بڵێین تۆوێکی جوان بڵاو کەینەوە لە ناو خەڵکا بە چاوێکی نەک بڵێم بەزەیی بەس بە چاوێکەوە سەیریان کەین کە ئێمە فێریان کەین ئەمە زۆر مهمە کە کەسەکە باسی ژیانی تۆکە تۆ ئیهمالی کە وەکو ئەو قۆناغی سێیەمەی سوقرات کە باست کرد ئیهمالی کە و وای لێ بکە کە بە نواندنی تۆ تێ بگا کە تۆ بۆت مهم نییە و ئەویش ئەتوانێ بگاتە ئاستەکەی تۆ بەڵام بە مەرجێ واز لە خەڵک بێنێ واز لە باسکردنی خەڵک بێنێ. باشە خاتوو ئیمان هەندێک کەسمان هەن لەوانەیە بڵێی ئەمانە تۆزێ دەگمەنن یانی هەست بە دڵسۆزی خەڵکەکەن هەست دەکەن نایەوێت تۆ برینار بی نایەوێت تۆ شکست بێنێت و هیچ مەسڵەحەتێکیشی بە تۆ نییە بەس خۆی چونکە ئەو هەستە و ئەو بیر و ڕای تیایە حەزیش ئەکات وزە و با بە تۆش یانی زۆر کات کەسێک باس دەکات بێ ئەوەی ئەم کەسە ئەم شتە بە ناشرینی وەکو خۆی بگەیەنێ نایگەیەنێ یە خۆت بانگ ئەکا ئەڵێ شتێکی وا لەسەر تۆ باس ئەکرێ یانی بە تەنیاش پێت ئەڵێ یانی ئەو کاتە ئەگەر تۆ شتێکی وا تیا بێ هەوڵێی کە خۆت چاکەی بۆی ئەم شتە تەشەنە نەکا ئەو کەسەش ئەو قسەیە جارێکە دووبارە نەکاتەوە یاخود ئەگەر ئەو شتەشت تیا نەبێت بۆچی ئەم کەسە ئەم قسەیە بەرامبەر من ئەکا چیم بەرامبەر کردووە بۆی کە من توانم ئازارم ماوە ڕەفتارێکم کردووە بەرامبەر یان چ شتێکی ناخۆشم کردووە با ئەمەی لەگەڵا بگۆڕم لەوانەیە شتێکی باشیشم کردبێ ئەم بە هەڵە تێگەشتبێ بەڵام ئیتر ژینگەکە وات لێکات تۆ ئیتر لەگەڵیا ئاسایی بیتەوە بۆی چۆن ئەڕوا با بڕوا ئەم جۆرە کەسە دەگمەنانە چۆن نەیەڵین لە ژیانمان دەرچێت چۆن متمانەیان پێ کە ئەو لە هیچەوە متمانەی بۆ من دروست کرد من ئەو متمانەیش لە ئەو دروست کەم چونکە ئەوانە ئەڵێ بەرەکەتت نابێت لە دەست خۆتی. جا ئەو جۆرە کەسانە ئەو کەسە دڵسۆز و گرنگانەی ژیانمان پێویستیان بە ئێمە نییە ئێمە پێویستمان بەوانە لەبەرئەوەی لە دەستمان نەڕۆن زۆرجار ڕاوێژکردن ئەو کەسانە حەزیان لە ڕاوێژکردنە پێیان لە ژیانی ڕۆژانەیانە کاتێک هەستەکەن کە تۆ ڕاوێژیان پێیەکەی کە حساب بۆ قسەکانیان ئەکەی کە بە قسەیان ئەکەی بە شەرتێک قسەکانیان لە سوود و قازانجی تۆیە چونکە پێشتر هەڵت سەنگاندون بۆ تاقی بوونەتەوە بەڵێ کە ئەزانی قسەکانیان لە قسوود و قازانجتە سوودت پێگەێنێ باشترین شت بۆ ئەوانە ڕاوێژکردنە پێیان و بە قسەکردنیانە و لەسەر قسە قسە و بڕیارەکانیان مانەوەیە بۆی ئەو کەسانە لەدەست نەیت چونکە ئەو جۆرە کەسانە کەسانێکن گەشتونەتە تۆپەوە کە تۆ بانەکات و بەرەو ڕوو قسەت لەگەڵەکە ئەو جورئەتەی هەیە کەواتە تۆ ئەبێت ئەو کەسە بکەیتە نمونەی ژیانی خۆت وەکو نمونەیەک لێی بڕوانی هەوڵ بەی لە ژیانی ڕۆژانەتا زۆرترین کات ئیسفادە لە تواناکانی بکەی لە ڕێگەی ئەوەی کە ڕاوێژی پێ بکەی کە مداخەلەی بکەی کە شتێک ئەکەی لە ژیانی خۆتا ڕەئی وەرگری بزانی ئەم بۆچوونی چۆنە لەسەری کاتێک کەسەکە بینێت تۆ بەو شێوازە گرنگی پێدەی زیاتر حەزەکا خزمەتت بکا زیاتر حەزەکا ڕەئی خۆیت باتێ و هەوڵ بە لە خۆشیەکانی ژیان تا بەشداری بەو جۆرە کەسانە بکە لە ناخۆشیەکانی ژیان تا بەشداریان پێ بکە چونکە بۆ ناخۆشیەکان سوکناییت بۆ ئەهێنن بۆ خۆشیەکانیش زیاتر پێتەڵێن کە لە ئێستایا تەواو ڕۆ مەچۆ تەواو بوغرا مەبە لەوانەیە ناخۆشیەکی تریش بێتە ڕێگە کەواتە لە هەموو کاتێکە ئەم جۆرە کەسانە باڵانسن بۆ ژیانی ئێمە بەڵام بەداخەوە هەندێک جۆری کەسایەتیمان هەیە ویستم لە پرسیارەکەی خاتوونا باسی بکەم کەسایەتیەکان بەپێی جۆری ئەو کەسێک کە پاشەملە باسیەکرێ یاخود باسەکە ئەگۆڕێ بە نمونە جۆرێک کەسایەتیمان هەیە جۆرە کەسایەتیە نەرجسیەکانن ئەم کەسانە خۆیان بەگومانن لە هەموو شتێک زۆرجار تۆ من و تۆ دانیشتین باسی مەوزوعێکی ژیانی خۆمانەکەین ئەو کەسە دێت بەسەر باسەکە وازانێت باسی ئەوەکەی بە شێوازی قسەکردن و دانیشتنەکان ئەم کەسانە کەسانێکی نەرجسین و کەسانێکن ئەتوانین بڵین واسواسن و هەستەکەن زۆر شت لە مێشکی خۆیانە دروست دەکەن هەستەکەن کە تۆ چونکە بۆ بۆ ئەمە دروست دەکەن لە ناخی خۆیانە چونکە لە ڕەفتارەکانی ڕۆژانی خۆیان زۆر دڵنیا نین کە ئەیکەن هەنێک هەڵەیان هەیە هێشتا بەسەر ئەو هەڵانەیا زاڵ نەبوون هێشتا قۆناغێک لە قۆناغی مناڵیان تێنەپەڕاندوە ئەم جۆرە کەسایەتیانە جا زۆر ئەبێت وریای ئەم کەسانە بین کە ئەزانین کەسێکی وا لە چواردەورمانە هەوڵ بەین زۆرترین کاتەکان لە بەبێ غیابی ئەو کۆبوونەوەیەکی وا ساز نەکەین ئەگەر کەسەکە کەسی نزیکمانە و خۆشمانەوێت و نامانەوێت لە دەستی بێین بەڵام ئەگەر کەسێکە هاوڕێمانە باشتر وایە ئەگەر نەتوانین کاریگەری لەسەر دانێین لێیان دوورکەوینەوە چونکە زۆر جار تۆ قسەکەت نەکردۆتەوە هیچ باسی ئەوەت نەکرۆ بەڵام ئەو شتت بۆ دروست دەکات یا هەنێک کەسی سایکۆپاسمان هەیە خۆی بەردەوام کەسە سایکۆپاسەکان کامانن ئەوانن کە بەردەوام بیریان لای شتی ناخۆشە بەردەوام گومانی خراپ لە مێشکی خۆیانە دروستەکەن ئەم کەسە سایکۆپاسانە ئەگەر. عیلاج و چارەسەر و جەلساتی دەروونی وەرنەگرن زۆر تەئسیریان ئەبێ بۆ کەسانی چواردەوریان و ژیان بەڕاستی ژیانمان لێ ناخۆشەکەن ئەبێ هەوڵ بەین یان ئەگەر خۆمان ناتوانین چارەسەریان کەین ڕێنوێنیان کەین بۆ لای پزیشکێکی دەروونی ئەگەر خۆشی قەناعەتی بەوە نییە لێیان دوورکەوینەوە چونکە بەڕاستی زۆرجار ئەم جۆرە کەسانە ئەوەندەی زەرەرمان لێدەن قازانجمان پێ ناگەیەنن. بێگومان. زۆر گرنگە لەوەی کە ئێمەش بزانین لە هەرچ کەسێک بەرپرسیارەتیە بەرامبەر بە ژیانی خۆی و واز لە چواردەورەکەمان و واز لە کۆمەڵگاش بێنین ئەگەر سیفاتەکەی باش بێ یان خراپ بێ با بۆ خۆی لێگەڕێن لەوەی کە خۆی بتوانێ بەرپرسیارەتەکەی هەڵبگرێ زۆر سپاس بۆ دڵنیاین. ئامادەبوونت سپاس بۆ سپاس زانیاریەکانت خاتووی زۆر زۆر سپاس. سپاس بۆ بێگومان ئەم بەڕێزیشتان دەستی بابەتانە خۆش. چونکە هەمووی پەیوەستە بە خۆمانەوە نازانین کاتەکە چۆن ئەڕوا بەڵام بەڵێ ئەوەی کە بەتەئکید. گرنگە هەمیشە بتوانین ئەو کەسایەتیانەی بەڕێزی ئاماژەو پێیا و ئەوەی کە گرنگیشە بتوانین ئەو کەسانەی کە باسمان ئەکەن و ئەو کەسانەشی کە بەسوودن و ئەو کەسانەشی کە خراپن بتوانین جیایان کەینەوە کەسایەتیەکان بۆی لە بەتەئکید. ژیانمانە زەرەر نەبێت دووبارە دووبارە سپاس بۆ سپاس تۆ دەستی زۆر ئێوەش دەستەکانت خۆش سپاس. بێت خۆش زۆر بێت سپاس زۆر بۆ سپاس ئێوەش زۆر مەمنون. بەڵێ.